سەرەتا ینی شانازی بە جەنابتەوە ئەکەم و هیوای سەرکەوتن و تەمەندرێژی بۆ جەنابت دەخوازم و پێم وایە کە جەنابت و تەواوی ئەو دیکۆمێنتانەی کە جەنابت لە ڕابردووە کردوتە هەر بۆ خۆی ئەکرێ مانە هەمووی گەلەریەک بێت و بپارێزرێ. من دڵنیام کە حکومەت ئەم کارە ناکا، بەس هیوام خەڵکانێکن کە خەڵکانی دڵسۆزن، خۆت ئاسایی، هیوادارم بتوانین کارێکی لەو جۆرە بکرێت کە هەموو شتانە بە دیکۆمێنت بکرێت و بمێنێتەوە. شانازی بە ئێوەوە دەکەم کە دڵسۆزی شارن بە تایبەتی کاک ئەبوبەکر زوو دناسم، یەک لە ئەندامە چالاکوانی زۆر گرنگی پەرلەمانە کە دائیمەن هاتووە دیفاعی لە مەسڵەحەی مللەت بکە و زۆر ماندووە لەم ڕێگایەوە. ئەو شارستانێتەی کە ئێستا ئەوروپیەکان خۆیان بە خاوەنی ئەزانن و ئێمەش بە کێوی و بە شاخی و ئەوانە پێناسە ئەکەن، لە ڕاستیا تەواوی ئەو شارستانیەتە ئێمەین کە خاوەندارێتی لێ ئەکەین و خاوەنی ڕاستەقینەین کە لە چیاکانی زاگرۆس تۆرۆسەوە دەست پێ دەکات و درێژ دەبێتەوە. بەڵام ئەمڕۆ ئەبینین کە لەسەر دەستی خۆمان ئێمە تەواوی ئەو مێژووە و تەواوی ئەو ئاسەوارانە هەمووی لەناو ئەبەین. بەڵام ئەوەی کە جەنابیشت ئاماژەت پێی کرد، ئەمان بەرامبەر بە مێژوو و بەرامبەر بە ژینگە و بەرامبەر بە شاخ و بەرامبەر بە چیا و بەرامبەر بە زیندەوەر و بەرامبەر بە تەنانەت ژن و بەرامبەر بە هەموو نەوەکانمان کردویانە، پێم وایە تا ئێستا دوژمنانی کورد نەیانوێراوە کە هەندێک شتی لەو جۆرە بکەن. یانی تۆ دەبینیت من لێرە مەدحی دوژمنەکانی کورد ناکەم بە هیچ جۆرێک، بەڵام بۆ ئەبێ سەرۆکێکی دڕندەی وەکو سەدام حسێن جەنابت بۆ نمونە یاداشتێکی ئاڕاستە بکەیت وەڵامی جەنابت باتەوە کە لە کاتێکا لە نەتەوەی ئێمە نییە و لە کاتێکا دوژمنی نەتەوەکە و دوژمنی میلەتەکەمانە، بەڵام تۆ لێرە یاداشتێک، نەک یاداشتێک، دوو یاداشت ئاراستەی نەوەکەی ئیبراهیم ئەحمەد، ئاراستەی نەوەکەی مام جەلال کە خۆیان بە خاوەنی هەموو کوردستان ئەزانن کە لە ڕاستیا ئەوان بۆ خۆیان تێکدەر و شێوێنەری هەموو شتێکن لە کوردستانا، تا ئێستا وەڵامی کەسایەتییەک و مێژوونووسێک و شوێنەوارناسێکی وەکو جەنابت نەدەنەوە. ئایا ئەمە هۆکارەکەی چییە؟ و ئیتر کاتی ئەوە نەهاتووە کە ئەم ماسکەی کە لەسەر دەموچاوی ئەوانە بە تەواوی بخرێتە خوارەوە و ئەمە بۆ ئەم بە ڕای گشتی بوترێت کە ئەمانە لە ڕاستیا دڵسۆزی کورد نین و دڵسۆزی کوردستان نین و ئەمانە شانبەشانی ئەردۆغان و شانبەشانی سەرۆکی ئێران و کۆی دوژمنەکانی کورد کار بۆ تێکدان و شێواندنی شوێنەوار و تەواوی ژینگەی کوردستان ئەکەن؟ بەڵێ. تەبعەن یانی خاڵێک هەیە زۆر بۆم گرنگە کە ئاماژەی پێ بکەم، یانی لە دوای ئەوەی کەمان لە شاخەکان دێنە خوارەوە کە بە ناوی شۆڕش و شتانەوە ڕاستەخۆ گردەکان داگیرەکەن، یانی بە مردوویش ئێستا دەست لەسەر گردەکان هەڵناگرن. تەبعەن بە مردوویش ئێستا دەست لەسەر گردەکان هەڵناگرن و ئێستا دەستیان کردووە بە تەختکردنی شاخەکان. ئەمان ئەو شاخانە دامەزراوەی ڕووەکی هەیە لە کوردستان، وەکوی مامۆستا ئومێد ئاماژەی پێکرد کە جۆری ڕووەکەکان. بەڵێ تەبعەن دامەزراوەی ڕووەکی چەند هاوڕێیەک هەن لەوێ کە ئیش ئەکەن، یەکێک لەوانە خێزانی دکتۆر بەرهەمە کە کۆمەڵێک توێژینەوەیان کردووە لەسەر جۆری ئەو ڕووەکانەی کە لە کوردستانا هەیە، یەکێک لەو توێژینەوانە لەسەر چیای ئەزمەڕ و گۆیژە و ئەو شوێنانە کردوویانە لەسەر قەرەداخ کراوە، چەندین جۆر لە ڕووەکی جۆراوجۆریان لەوێ ئاشکرا کردووە کە من ئێستا حالێن زانیاریەکان لە بەردەستی من نییە، بەڵام ئەگەر بچینەوە سەر ئەو توێژینەوانە زۆر زۆر شتی هەمەجۆری تیایە و هەندێکیشیان زۆر زۆر دەگمەنن کە ئەوان بەو چیایە دەڵێن ڕووتەن و پێیان وایە کە گەر هەر شوێنێک بۆ نمونە درەختی لێ نەبێت ئەوە ڕووتەنە، ئەگەر ڕووتەنە لە ڕاستیا لە سایەی حوکمڕانیەکەی ئەوانە کە ڕووتەنە، چونکە ئەوان ئەیانتوانی کە ئەو چیایە سەوز بکەن. زۆر جار هەیە دەبینی لە ناو سروشتا درەختێک لە ناو بەردێکا سەوز بووە، ئەی چۆن ناکرێ لەوێنا سەوز بکرێ؟ لێرەشا لە ڕاستی هەر کێشەکە بابەتی ئەوە نییە کە چیاکە درەختی تیا نییە، یانی خۆ دەبینی بۆ نموونە لە دەربەندیخان لەوێ دارستانێکی لێیە چەندین کانی بەردیان خستۆتە ناو دڵی دارستانەکەوە، لە پێنجوێن بە هەمان شێوە، لە مەنتیقەی هەورامان بە هەمان شێوە، لە چیای مامەندە، لە زۆر ناوچەی تری کوردستان، ئێ خۆ ئەوێ دارستانی لێیە. ئەی بۆچی خاوەندارێتی لەوێ ناکرێ؟ لێرە لە ڕاستیا بابەتەکە دارستان نیە، وەک ئەوەی کە جەنابت وتت ئەگەر ئەمانە سەرمایەداری نیشتیمانین، ئەگەر ئەمانە بۆ نمونە کۆمپانیایەکن کە لە خزمەتی خەڵک و شارستانیەت و ژینگان، ئەوە لە ڕاستیا ئەیانتوانی بۆ نمونە زۆر ناوچەی شوێنەواری هەیە کە مەترسی لەناوچوون و تێکدان و شێواندنی لەسەر بووە، ئەیانتوانی بیکڕنەوە و بیپارێزن، نەک ئەوەی کە تێکی دەن و دواتر بێن وێنی کەشتی نوح و کۆمەڵێک شتی تر لەسەر بکێشن. و من دوو خاڵی ترم ماوە زۆر بە کورتی. ئەمەوێ ئەو خاڵە بڵێم مامۆستا گیان، ئێمە وەکو ڕێکخراوەکانی بواری ژینگەپارێزی، وەکو چالاکوانانی ژینگە، وەکو زۆر زۆر خەڵکی دیکەش، توانیومانە کە تیمێکی تایبەت بە لەژێر ناوی گۆیژە بپارێزە دروست بکەین و خاوەندارێتی لە تەواوی ئەم یاداشتانە و تەواوی ئەو ڕێنمانی کە جەنابت ئاماژەت پێکردوون ئێمە خاوەندارێتی لێکەین، نەک تەنها لە ڕووی ژینگەییەوە، بەڵکم لە ڕووی ئاسەوارییەوە، بەڵکم لە ڕووی لایەنی جیۆلۆجییەوە و لە زۆر لایەنی دیکەشەوە و چەندەش ئێمە پێمان بکرێت لە هەوڵدانی خۆمان بەردەوام بین بۆ ئەم بابەتە لە ڕۆژەڤا بێڵینەوە و وا بکەین کە بتوانین ببینە گروپێکی فشاری بەهێز بۆ ئەوەی کە کۆمپانیاکانی دەسەڵات نەتوانن بەم جۆرە شاخەکانی ئێمە تەخت بکەن.